لە فەرمانگەی دادنووسی بەکرەجۆ کۆمپانیای ئێنفۆر دەستی بەکارەکانی کردو. نرخی عریزەیەک لە 2500 دینارەوە بۆ 25000 زیاتریش بەرز کراوەتەوە. عریزەنووسەکان بێکار ماونەتەوە و دوای دەیان ساڵ عریزەنووسین ئێستا کار بە عریزەکان یەوان ناکرێت. ئەوان تووڕە و نیگەران و دەپرسن ئەمە ئەو هەلیکارە بوو کە لە کاتی هەڵبژاردنەکان بانگەشەیان بۆ دەکرد. هەمومان کۆ بووینەتەوە ناڕزایی دەرەبرین بەرامبەر ئەم سیستمە کە دانراوە بە حساب بە ئەلکترۆنیە. خۆیە گڵێن هەلیکارە، بەڵام دوژمنی هەلیکارە ئەم وەزعە. مانای هەیە لە دوو نیوە بۆ 25 بێزگە لە ڕسمی. ئێستا ئەمڕۆ چی کەس هاتووتە دەرەوە بە شەرتی بەشی زۆریان غەڵەت بووە دەوری 34 و 35000 تێچووە. بۆ چونکە نووسینی عریزەیەک لە 2500 دینارەوە دەبێت بە 25000 دینار لە کاتێکدا پارەی ڕسوماتی ناو فەرمانگەی دادنووس دەمێنێت و ئەمە تەنها ڕسوماتی کۆمپانیاکەیە. ئێمە ئامادەین خۆمان سیستەمەکە دابین بکەین و بە نرخێکی زۆر لەوە کەمتر کە کۆمپانیا بانگەشەی بۆ دەکات و کاری پێ بکەین. لە کابینەی ئەو کۆمپانیا قەرەباڵخیەکی بێشومار هەبوو سەرەڕای ئەوەی کە بۆ هەر عریزەیەک 25000 دیناریان وەردەگرت زۆر جار هەڵەش لە عریزەکان هەبوو. ئەمە نمونەیەکە لەو عریزانی کە لە ژوورەوە بە 25000 سەرووترەکرێت بۆ هاوڵاتیان. ئەوەی لێرە ئاماژەی پێکراوە گوایە بۆ هاوڵاتیەک نووسراوەکە ئەو باسی لەوە کردووە کە فەرمانبەر نییە، بەڵام بە هەڵە بۆیان کردووە و وانووسوانە کە فەرمانبەرە. منە شەمێنم 34000 خۆم هاتیوم نیمە سەلاجەم فرۆشتە خۆ ئاگانیان هاتم قوڕم بەردەم، یعنی تا 30000 سەلان خۆ قبوڵەکە نیمە. بابا مە وەزعە نیەم خەڵکەی تیا کاق و باد کاک بافێڵ لەکوێ دوو مافیایدا ناوە لێرە هەر بە ئاردوو خۆی هیندانێ کۆمپانیا دانێ. مە وەزعە نیە و خەڵکەی تیا کۆ هەلیکار عەلیجانوسی 4000 چوینەتەوە 5000 چوینەتەوە. وەزعە نیە محاڵی تیا بخەڵکەی تیا. کێشەی منەوەیە کاکە ناینووسێ قەلەباڵەکە مەکەی وەزعە بە بشمێنچەکەش نانووسێ بە قەڵە دەینووسن. کۆمپانیا ئێستا بەدەسەڵاتن و کاری هاوڵاتیان زیاتر گەورە گرانترەکەن. یعنی بۆ نمونە ئێستا عەریزەیەک گۆختی خۆی لەلای ئەمان بە دوو نیو بێ سە بە 25000 و ئەلەن تا 40000ش تێپەڕێ. پسپۆڕێکی حکومەتی ئەلکترۆنیش دەڵێت ئەوەی لە هەرێمی کوردستان ناونراوە بە ئەلکترۆنی کردن لەگەڵ هیچ بنەمایەکی بە ئەلکترۆنی کردن یەک ناگرێتەوە. بۆ پێی لە حکومەتی ئەلکترۆنی بە کەمترین کات و تێچوون زۆرترین کار بۆ هاوڵاتی ئەنجام دەدرێت، بەڵام لە فەرمانگەکانی هەرێمی کوردستان ڕێک بە پێچەوانەوەیە. لە ڕاستیە پرۆسەی حکوومەتی ئەلکترۆنی ئەگەر بگەڕێنەوە بۆ پێناسەی حکوومەتی ئەلکترۆنی، حکوومەتی ئەلکترۆنی واتە بە ئەلکترۆنی کردنی پرۆسەی هاوڵاتیان لە فەرمانگەکانە لە کەمترین کاتە و بە کەمترین تێچوو. ئەوەی جێگای پرسیارە لە کوردستان هەندێک لە فەرمانگەکان خەریکی بە ئەلکترۆنی کردنن، هەرچەند ئەمە ئەلکترۆنی کردن نییە. لە ڕاستی ئەمە تەنها گواستنەوەی دەستنووسە بۆ سەر کاغەس. بە نمونە بۆ نمونە لە دادنووسەکانی کوردستان ئێستا خەریکی بەناو ئەلکترۆنی کردنن، خۆی ئەمە ئەلکترۆنی کردنی ئەمە تەنها دەستنووسە ئەکرێت بە تایپست بە کۆمپیوتەر ڕایکێشرێ. و تێچۆکەی شێوەی من ئاگادار بم هەندێ جێگا 25000 لە هەندێ جێگا ئەوترێت 35000. ئەمە تێچوویەکی بەڕاستی زۆر زۆرە بە پێچەوانەی پێناسەی یا بە پێچوانەی زانستی حکوومەتی ئەلکترۆنیەوە. ناوەناوە هەر فەرمانگە و وەزارەتێک کۆمپانیایەک ڕادەسپێرێت تا کارەکانی بە ئەلکترۆنی بکات، بەڵام زۆرینەی هەوڵەکان بێئەنجام بوون و تا ئێستا هاوڵاتیان بەدەست ڕۆتیناتی فەرمانگەکانەوە دەناڵێن و چەندین جاریش هاوڵاتی لە کاتی بەڕێکردنی کارەکانی لە فەرمانگەیەک باری تەندروستی تێک چووە و لەسەری وەرگرتنی موشەش بەهۆی پاڵەپەستۆوە چەند هاوڵاتیەک گیانە لەدەستداوە. ڕاستی حەمایمین کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.